ئێما سوورین لەسەر بۆ چوونەکانی خۆمەت حکوومەتی یەکێتی نیشتمانی کوردستان پێویستە پۆستێکی وەزاری هەبێت لە ناو حکوومەتی عێراقا و ئەمە بە استحقاقی خۆمانی ئەزانین و بە دڵنیایەوە ئەم مەسەلێ نابێت بە تەگەرا لە بەردەم دروستبوونی یەک ڕیزی و ئەوەش بەوە دێتە دیکە یەکێتی وەکو هێزێکی سەرچ لە هەرێمی کوردستان استحقاقی خۆی لە بەغدا وەربگرێت.